بڕینی ناڕزایی، شەڕ و پێکدادان و دژایەتی کردنی نێوان خەڵک و دەسەڵات، کۆمەڵی خەڵک گوزارش لە هەڵوێستی کۆمەڵایەتی سیاسی یان کلتوری خۆیان دەکەن. ئەمە وا دەکات خۆپیشاندان ببێتە کەناڵێک. خەڵک لە ڕێوە گوزارش لە بیرووڕای خۆیان لەسەر پرسێک یان کێشەیەک بکەن. زۆرجار هاوڵاتیان کاتێک هیچ دەرفەتێکیان دەرچەیەکی دیکەیان بۆ نامێنێتەوە بۆ دەربڕینی ناڕزایی، ئیدی پەنا دەبنە بەر خۆپیشاندان و هاتنە سەر شەقامەکان. شارەزایان سەرەتای دەرکەوتنی خۆپیشاندان دەگەڕێنەوە بۆ ناوەڕاستی سەدەی 19م. یەکەم کەس کە ئەم چەمکەی بەکارێناوە دەیڤد هێنری، نووسەری ئەمریکییە. ئەم نووسەرە لە وتارێکی بەناوبانگیدا کە ساڵی 1849 بەناونیشانی یاخیبوونی مەدەنی بڵاوی کردوتەوە، باس لە مافی خۆپیشاندان دەکات. کاریگەرترین خۆپیشاندانەکان لە جیهاندا. خۆپیشاندان دژی بێکاری لە لەندەن لە ساڵی 1939. خۆپیشاندەران قەرباڵغترین شەقامی لەندەنیان داخست. دوای ئەوەی قەیرانی 10 ساڵی دارایی ڕێژەی بێکاری زیاد کردبوو. چەند مانگێک دوای ئەو خۆپیشاندانە لە ئەیلولی 1939 بێکاری نەما و هەمووان کاریان دەست کرد. ساڵی 1963 لە واشنگتۆن 20,000 کەس دژی نەبوونی یاسای ڕەگەزپەرستی خۆپیشاندانیان کرد. ڕێپێوانی ژنانی ساڵی 2017 گەورەترین ڕێپێوان بوو لە مێژووی ئەمریکادا. سەرنجی هەموو جیانی بەلای خۆیدا ڕاکێشە. ژمارەی ئەو کەسانەی هاتنە سەر شەقام 2 ملیۆن زیاتر بوو. داوای مافەکانی خۆیان دەکرد. بە شێوەیەکی گشتی ڕاپەڕین و خۆپیشاندان و دەربڕینی ناڕەزایی بە درێژایی مێژوو کاریگەری زۆریان بەسەر ژیان و گوزەرانی خەڵکەوە دروست کردووە. خۆپیشاندان مافە لە جارنامەی نێودەوڵەتی بۆ مافەکانی مرۆڤ وەک مافێکی سیاسیدانی پێدانراوە و بەشێکە لە مافی ئازادی ڕادەربڕین، هەروەها بەشێکە لە مافی بەشداری سیاسی. بەڵام لە هەندێک وڵاتاندا ئەم مافە بە تەواوی قەدەغە کراوە. ئەگەر قەدەغەش نەکرابێت، ڕێگری لە ئەنجامدانی دەکرێت. هەرێمی کوردستان و خۆپیشاندان. ڕاپەڕینی ساڵی 1991 ڕاپەڕینێکی جەماوەری خەڵکی باشووری کوردستان بوو دژی ڕژێمی بەعز. بە پاڵپشتی هێزە چەکدارەکانی بەرەی کوردستانی کە ئەو کات یاخی بوون لە ڕژێم و لە چیاکانی کوردستاندا ئۆپراسیۆنەکانیان ئەنجام دەدا. لە دوای ئەم ڕاپەڕینە و دەست بەکاربوونی حکوومەتی کوردی سەدان جار خەڵکی کوردستان بەسەر جەمچین و توێژەکانەوە. بۆ بابەتی دیکە و پرسی نەبوونی مافە سەرەتاییەکان ڕژاونەتە سەر شەقامەکان. پرسی موچە 100 بارە و 1000 بارە خەڵکی خستۆتە سەر شەقام. مامۆستا و فەرمانبەر و سەرجەم موچەخۆرانی هەرێم حکوومەت لە ژێر پرسیارە بێوەڵامەکاندا دەهێڵنەوە. ئەو حکوومەتەی بەناو چاکسازی دەکات. بەڵام 4 مانگ و 5 مانگ جارێک موچە دابەش دەکات. ئەمەش خەڵکی بەگڕێناوە و هاتوونەتە سەر شەقام. بەشێک دەڵێن خۆپیشاندان و دەربڕینی ناڕەزایی حکوومەت لە خەوڕاناچڵەکێنێت. بەشێکیش پێیان وایە 2000 دەسەڵات ملکەچی دەنگی شەقام دەبێت. ڕێگریکردن و ڕاوەدوونانی خەڵک لەلایەن دەستگا ئەمنیەکانەوە بەردەوام لە خۆپیشاندانەکاندا بوونی هەیە. ئەمەش لە کاتێکدایە هەمووان یەک ئامانجیان هەیە. هەندێک کاتیش قۆڵتر لەمانە توند و تیژی گەورە و مەترسیداری لێدەکەوێتەوە. هەم خۆپیشاندەر و هەم هێزە ئەمنیەکان جیان لەدەست دەدەن و بریندار دەبن. پشێوی و ئاڵۆزی گەورە ڕوودەدات. مڵک و ماڵی گشتی و تایبەت دەسووتێنرێن. بارەگای حزبی و دەستگاکانی حکوومەت دەسووتێنرێن. شەقام و ڕێگاوبانەکان بە تای سوتاوە و بە بلۆک و بەبەرد دەگیرێن. لە وڵاتانی پەیوەندی نێوان دەسەڵات و هێزە ئۆپۆزیسیۆنەکان دەگاتە بنبەست بە تەواوەتی ئەم جۆرە خۆپیشاندانانە ڕوودەدەن. هێزە ئۆپۆزیسیۆنەکان و خەڵک بۆ کۆتایی هێنان بە دەسەڵات و ڕوخاندنی حکوومەت پەنا بۆ ئەم جۆرە لا خۆپیشاندان دەبن. لە زۆر حاڵەتدا گوزەرانی هاوڵاتیان دەگاتە ئاستێکی زۆر خراپ. ئامادەن لە کاتی خۆپیشاندانەکاندا توند و تیژی بنوێن. هەندێک جار دەسەڵات بۆ ئەوی کۆتایی بە خۆپیشاندانەکان بهێنێت چەند کەسێک ڕادەسپێرێت لە خۆپیشاندانەکاندا کاری توند و تیژی ئەنجام بدەن. بەم جۆرە پاساو بۆ هێزە ئەمنیەکان دەهێننەوە تا لەڕێی هێزەوە خۆپیشاندانەکە کۆتایی پێبێت.